ئەمەیەک پێشێستا تەقینەوە یەکلاییکی لە گەڕەکانی شاری سلێمانی ڕوویدا و دەنگۆیەوە یەکە قوربانی لێکەوت بێتەوە. ئەمشەو لە گەڕەکی کازیوەی شاری سلێمانی دەنگی تەقینەوە یەکلە ماڵێکا بیسراوە. بۆیەوە هەندێک دەنگۆ هەیە کە دوو گەست برینار بوو بێتن. بەڵام تا ئێستا پشتڕاست نەکراوەتەوە. ئەگەرچی شاید حاڵەکان زانیاری و قسەی جیاواز باسەکەن. بەڵام تا ئامادەکردنی ئەم هەواڵە ڕاستی و دروستی ڕووداوەکە دیار نییە. یاسین سەمیە وتەبێژی ئاسایشی سلێمانی ڕایگەیاند. ئەجمێرەشتی شەو دوو ناڕنجۆک فڕێدراونەتە ناو ماڵێکەوە. هیچ کەس لەو ڕووداوەدا بریندار نەبووە. وتەبێژەکەی ئاسایشی سلێمانی دەڵێت خاوەنی ماڵەکە پێی وتوون هێرشەکە بەهۆی کێشەی کۆمەڵایەتیەوە بووە.